ولنبلونکم بشیء من الخوف والجوع. چلەی شەهیدی ڕووناکی حەسەن ڕەحمان ناسراو بە حەسەن سەربەرزییە. چل ڕۆژ لەمەوبەر لەگەڵ هاوڵاتیانی ناحیەی وەرتێ لە ئیدارەی سۆران بۆ داواکردنی کارەبا هاتە سەر شەقام، بەڵام بە فیشەک وەڵامیان درایەوە. دوای تێپەڕبوونی 40 ڕۆژ تاکو ئێستا هیچ جدیەتێک لە دادگا نابینین کەسوکاری بۆ قوربانییەکان بەسزاگەیاندنی دەڵێن، هەموو تاوانبار و ڕێکارە بکوژی یاساییەکانمان تەواو کردوون و دوو جار دادگا فەرمانی ڕادەستکردنی بۆ تۆمەتبار ناردۆتە ئاسایش، بەڵام تاوەکو ئێستا ئاسایش ئەو کەسەی ڕادەست نەکردووە. ڕاستی ئەمڕۆ چل ڕۆژ بەسەر شەهیدبوونی عەسەنی برام تێپەڕیت، ئەمە لە ڕێگای یاساوە هەموو شتێکمان تەواو کردیە، دوو جار ئەمری قەبزی بۆ کابرا نادرایتە بۆ تاوانبار نادرایتە ئاسایش، بەڵام ئاسایش وەڵامی نەداینەوە. تاوانبار سەد لە سەد دیارە بە گرتەی ڤیدیۆ و بە شەهید بە هەموو شتەوە دیارە بەڵام بۆچی ڕادەست ناکەن ئەوە دەبی لە ئاسایش بپرسن بۆچی ڕادەست ناکەن بەڵێ لای خۆیتیان هەندێک جار پێشی بردویان هەولێرێ دوهاتۆ سۆران ئێستا لە مەسیفە بەپێی ئەو زانیاری بەدەست ئێمە گەیشت. هەتاکو ئێستاش هیچ ئەوە چل ڕۆژ بەسەر تێپەڕی بەسەر شەهیدکردنی باومدا بەڵام هەتاکو ئێستاش هیچ لایەنێک هیچ لایەنێکی پەیوەندیدار بە دەنگەمەوە نەهاتیە و پێمان بڵێ کە ئاخۆ کابرا ڕادەست کرایە ڕادەست نەکرایە بەس ئەڵێن سەبر بگرن سەبر بگرن بەڵام ئەو چل ڕۆژ تێپەڕی هەتاکو ئێستا هیچ کەسەک نەهاتیە. لەسەر مافە چی بووە کە ئەوە مافی من و تو یەکە چیکە و یەکە چیکەیە کە باوم چوو بوو بەس داوای مافی خەڵکی بکات بەڵام نازانم بە بە شێوەی زۆر ناشیرن و نامرۆڤانە بە گوللە جوابی درایەوە. بۆیە داوا لە لایەنە پەیوەندیدارەکان دەکەین لای لە خۆیەوە ئەندامێک لە ئەنجومەنی باڵەکایەتی کە ئەنجومەنەکە دوای ڕووداوەکانی ناحیەی وەرتێ و شەهیدبوونی حەسەن سەربەرزی پێکهێنرا، دەڵێ ئێمە بەردەوامین لە پاڵپشتی بنەماڵەی حەسەن سەربەرزی و چاوەڕێی وەزارەتی ناوخۆین کە بەڵێنی بە سزا گەیاندنی تۆمەتباریان داوە. بەڵام بەداخەوە دیارە کۆمەڵێک کەمتەرخەمی هەیە لە بە سزا گەیاندنی تاوانبار بە سزا، بەڵام حکومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەنددارەکان لە ئیدارەی سەربەخۆی سۆران و هێزەکاهێزە ئەمنییەکان بەڵێنی تەواویان بە لیژنەی ئەمنی بە لیژنەی ڕاسپێردراوی باڵەکایەتی و بەڵێنی تەواویان بە کەسوکاری سەربەرزی شەهید داوە کە تاوانبار بە سزای یاسایی دەگەیەندرێت و ئەو بەڵێنەش لەلایەن وەزیری ناوخۆ دراوە. شەوی 13 لەسەر 14 ی حەوتی 2025 لە کاتی خۆپیشاندانی هاوڵاتیانی ناحیەی وەرتێ بۆ زیادکردنی کاتژمێرەکانی کارەبا، هێزە ئەمنییەکان لەسەر پردی حافیز لە ناوچەی باڵەکایەتی ڕووبەڕووی خۆپیشاندەران بوونەوە و تەقەیان لێکردن. بەو هۆیەوە حەسەن ڕەحمان شەهید بوو و شەش کەسی دیکەش بریندار بوون. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، گوندی سەرنەوس لە دەڤەری باڵەکایەتی.